کاک ڕزگار سەرەتا بە خێر بێی. زۆر سپاس بۆ ئامادەبوون لە ستۆدیۆی کەناڵی دەربەنی خان. با لەوە دەست پێ بکەین ئەوە کەمپینێکتان دروست کردو لە شاری دەربەنی خان بەشێکە لە هەڵمەتێکی فراوانتر لەسەر ئارسی کوردستان وەکوو مناڵپارێز کە بەشدارنتەیە. ئەم کەمپینە چۆن بیری لێکرایەوە ئەگەر بزانی سەرچاوی دەفعی ئەوەی کە پاڵی پیوەان کە ئەم کەمپینە ڕابگەێنن چی بوو؟ سەرەتا من سپاسانەکەم دەستان خۆش بێ بۆ سپاسی کەناڵی دەربەنی خانەکەم کە هەمیشە دەنگی پەیامەکانی گەنجان و تەواوی چین و توێژەکان کە لە بواری چالاکیدا لە ئاستی شارە کار دەکەن و پەیامەکانیان نەگەێنێ جێگای دەستخۆشی و من سپاسانەکەم دیارە لە هەستکردن بە بەرپرسیارەتی ئەوەی کە ئەمڕۆ براکانمان لە ڕۆژاوا خوشک و براکانمان لە معاناتێکی گەورەتران هەر ئەمەش وای کردووە کە دەستگای میدیایی کورسات ڕێکخراوی مناڵپارێزی کوردستان لەگەڵ ڕێکخراوی مناڵپارێزی کوردستان دەستگای ڕێکخراوی گەشەپێدانی مەدەنیەت برای مەحمەد فاوندیشن لەگەڵ ڕێکخراوی فیردەوس ئاخەڵسن بە ئامادەکردنی ئەم کەمپینە بۆ ئەوەی بە ناوی کەمپینی ڕۆژاواوە بۆ ئەوەی هەموو لایەک بتوانین هاوکاری ئەم کەمپینە بکەین. بەڕاستی ئێمە لە هەموو تەجروبەی تەمەنی هەم کوردستانی خۆمانە هەم کوردستانی ڕۆژاوا هەمیشە ئەمانە تەجروبەیەک بۆ لە مێژووی بەشەکانی کوردستانە کاتێک کە دووبارە بۆتەوە هەمیشە پێویستی بەوە بووە کوردان هەمیشە هاوکاری یەکتری بن. بۆیە من لێرەوە داوا لە تەواوی هاونیشتیمانیە خۆشەویستەکانی شارەکەمانەکەین کە بەڕاستی بەدەم ئەم کەمپینەوە بین کە هەمومان ڕۆژ ئاواین بۆی بتوانین هیچ نەبێ بەشێک لە معاناتی ئەو براو خوشکانەی کە لە کوردستانی ڕۆژ ئاوا ئاوارەیە بن لە کەمپەکان ئابن یا لە دەروی شارەکانی خۆیانە بن کە هەمومان ئەزانین کە ژیانێکی ناڕەحەتیان هەیە بتوانین هیچ نەبێ بەشێک لەو ئازار و خەمانەیان کەم بکەینەوە. پرسیارێکی جوانە ئێمە گەر زیاتر ئەو زانیاریانەی کە ئەمڕۆ هەمومان وەریەگرین لە هەم لە ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان هەم لە ڕێی ڕاگەیانەکانەوە هەم لە ڕێگەی مانگی سووری وڵاتانەوە زیاتر ئەو زانیاریانەمان دەسەکەی بە پێی ئەو زانیاریانەی کە ئەمڕۆ نەتەوە یەکگرتوەکان بڵاوی کردوێتەوە زیاد لە 160 هەزار کەس ئاوارەی دەرۆی ماڵ و حاڵی خۆیان بوون. کەواتە ئەگەر دیقەتێ بین لەم ژمارە بەڕاستی ژمارەیەکی زۆرە ڕەنگە تەقدیری نەکرێ بەوەی کە تۆ چەند پێداویستی ئەوێ. بەڕاستی ئەگەر ئێمە بڵێن هەموو هاونیشتیمانیەک تەنانەت لە بچووکترین شتۆ ئەگەر بەشداری بکا لەم کەمپینەدا پێم وایە هێشتا ئێمە ناتوانین بەشێک لە خەمەکانی وانیشتم بکەین و دیارە 160 هزار کەس خۆی بۆ خۆی ئاواری ماڵ و حاڵی خۆیە بێ. ئێمە گەر سەیری بکەین لە ڕاستی ئێمە ئێستا ئاوەتان لە ماڵەکانی خۆمانە لە شوێنێکی گەرمە لە شوێنێکی جێیەکا کە خۆمان بە دڵمانە ئێمە دانیشتین لە ماڵەکانی خۆمانە بەڵام ئەگەر یەک لە حەزە ئەو ئاوارە بوون و ئەو نەهامەتی و ڕەزالەتی بێن نەپێشاوی خۆمان بەڕاستی هەرچی بکەین لە بۆ کوردانی ڕۆژاوا هێشتا هیچمان نەکردووە. لەبەرەوە من داوا لە تەواوی خۆشەویستان و هاونیشتیمانیانەکەم داوا لە مامۆسایانی ئاین یەکەم لە مینبەرەکانی خۆیانەوە داوا لە هاونیشتیمانیانی شارەکەمان بکەن بۆ ئەوی بتوانین زیاتر کەمپینەکان فراوانتر بکەین. ئەگەر سەیری بکەین ئەمڕۆ دەستگای میدیایی کورسات لە پشتی ئەم کەمپینانەی ڕۆژ ئاواوەیە لە تەواوی شار و شارۆچکەکانە بایەخێکی گەورەی پێداوە بۆ ئەوی بکرێت هەمومان زۆرترین هاوکاری بۆ کوردانی ڕۆژاوا کۆ بکەینەوە. ئەمڕۆ ئێمەش ئەوانین ئەبێت لەم ئەو کێشەوە سەیری بکەین بەڕاستی بەشێک لە معاناتەکانی ئەوان بگرینە ئەستۆی خۆمان و جێگای خۆشحاڵیە کە ئەمڕۆ لە یەکەم ڕۆژی کەمپینەکە زۆرێک لە هاونیشتیمانیانی شارەکە بەدەم کەمپینەکەوە هاتن هەم لە خواردن و هەم پێداویستیەکانیان هێنا. دیارە ئەم کەمپینەش خۆی بۆ خۆی بکرێت ئێمە ئەوەندەی کە ئەوان پێویستیانە ئەوان زیاتر لە جۆری خواردنیان پێویستە خواردنی وشکە هەر نەوعێک بێت بۆیان دابین کرێت شیری مناڵیان بۆ دابین بکرێت جلوبەرگ ئێستا وەرزێکە بەلەو سەرما ڕێن دیارەوان زیاتر لە دەروی ماڵەکانی خۆیانن پێویستیان بەوانە هەیە بەداخەوە ئەو هێرشانەی کە ئەکرێتە سەر شارەکان سەر ڕایەوەی کە ئەمان ماڵەکانی خۆیان جێڵاوە بەڵام بە شێوازێکی دڕندانە سەر ڕایەوەی کە دەربەدر و ئاوارەیشان کردوون پەلاماری ماڵ و حاڵیان ئەدرێ کەلوپەلەکانیان ئەبرێ کە ئەمە جگە لە کارێکی نامرۆڤ دۆستانە و ناینسانیانە ناتوانم هیچ ناوێکی تری بۆ دابنیم لەبەرەوەی کارێکی هێندە ناشرینە ئەو خەڵکە ئاوارەی دەربەدەرەکەن و سەر ڕایەوە ماڵەکانیشان لە سووتێن نوێی بن.
کمپینەکە تا وکوکەی بەردەوامە بێ و ئەو شتانە چینکەوەری ئەگرن بۆی کۆی بکەنەوە بۆ هاوڵاتیانی ڕۆژاوە. ئەو کمپینەی کمپینی ڕۆژ هەمووان ڕۆژ ئاوان تا ڕۆژی یەکشەمە بەردەوامە بێ، ماوەی کمپینەکە 5 ڕۆژە بێ. ئەمڕۆ یەکەم ڕۆژی ڕاگەیاندنی کمپینەکە بوو، کەواتە ئێمە تا ڕۆژی یەکشەمە بەردەوامە بین. داوا لە هەموو لایەکەکەم بەدەم کمپینەکەەوە بێن بۆ ئەوەی ئێمە بتوانین خزمەتێک بە برە خوشک و براکانمان بکەین لە ڕۆژاوە. کاک ڕزگار لە هەموو شارەکان لە بینای سەنتەری گەنجانەکانی دایان شوێنی جیاواز جیاوازە. بەڵێ، ئەو شارانەی کە سەنتەری چالاکی گەنجانی تایە، دیارە ئەو شوێنانە بە دەرەجە یەکدانرا و سەنتەری چالاکی گەنجانی دەربەنی خانە یەکێکە لەو شوێنانە کە کۆمەکان کۆکاتەوە لە هەر جێگایە کە سەنتەری گەنجان هەبێ، ئەو سەنتەری گەنجانەکان شوێنی کۆکردنەوەی کەلوپەل و پێداویستیەکانە بێ بۆ کەمپینان. خۆتە زانی کە ڕزگاری ئێستا بەهۆی ئینتەرنێتەوە ئەوە نەماوەڵی ئەم کەناڵەیە ئەم قسەکردنە بۆ لۆکاڵیە، کاتێککە ئەیخێتە سەر ئینتەرنێت لە هەموو عالەما ئەبیندێ، بۆیە ڕەنگە ئەم ڤیددیوە خەڵکێک لە ئەمریکایان لە ئەوروپایان لە هەر وڵاتێکی تر بیبینێ، چۆن بتوانێ هاوکاری بگێنێتە دەستی ئێوە بۆ ئەوی خەڵکی کوردمان هەیە لە ئەمریکا و لە ئەوروپا کە دەربەنی خانین بیانوێ هاوکاری ئەو بکەن و لە ڕێگەی ئەوە چۆن بتوان هاوکارەکانتان پێ بگێنن. وڵای زۆر سپاسیانەکەین. دیارە ئێمە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان هەم لەسەر ئاستی جیان ڕێکخراوێکی ناسراوە و هەموو ژمارە حسابیەکی خۆی هەیە و هەر وەکو گەنجانی دەربەندی خانیش هەر ئەتوانین هەر بە ڕێزێک کە بیەوێ کە پەیوەندی بکات بە سەنتەری چالاکی گەنجانی دەربەندی خانەوە یا ڕێکخراوی منداڵپارێزی کوردستانەوە ئەتوانێت ئەو پێداویستیانەیە ئەو هاوکاریانەی کە ئەیەوێت بیگەینێت یا دەستگای میدیای کورساتیش بە هەمان شێوە کە لە پشت کەمپینەکانی سەنتەری چالاکی گەنجانەوەیە ئەتوانێت لەم ڕێگەیانەوە لە هەر شوێنێک بێ بەدەستێکی ئەمان بە دڵنیاییەوە ئێمە ئەتوانین بڵین ئەم کەلوپەلو پێداویستیانە هەمووی ئەگاتە شوێنی خۆی و هاوکاریەکی گەورەشە بێ بۆ خوشک و براکانمان. من یەک تێبینیم کردووە لە ناو کەمپینەکەی ئێوە، ئێوە جەختان لە چی کردوتەوە؟ جەختان لەوە کردوتەوە کە مناڵ زۆر پێداویستی مناڵ وەرەگرن، هۆکاری چییانی زۆر تەرکیستان لەسەر مناڵە؟ ئەمە خۆی پرسیارێکی زۆر جوانە. ئێمە گەر سەیری بکەین بەڕاستی ڕەنگە گەورە لە هەر حاڵەتێکا بێ تەحملی کۆمەڵی مەعانات کا کۆمەڵێکی زیاتر بکا، بەڵام مناڵ کاتێک کە برسیە بێ جگە لە گریانێک جگە لە هات و هاوارێک هیچ شتێکی کەی نابێت کە پێمان بڵێ. بۆیە ئەگەر ئێمە بتوانین فرمێسکەکانی مناڵێک بتوانین ئاه و نزیرەی مناڵێک بە هاوکاریەکانمان کەم بکەینەوە، کەواتە گەورەیەکی جوانەکە ئیبەخشین بە مناڵان، کەواتە من دەستخۆشی لە هەر کەسێک هەم کە بتوانین هاوکاریەکی مناڵ بکە. دیارە بۆیە بمبەستیشمانە کە منداڵ هاوکارەکانی پێ بگێ، تەنها ئەمە هۆکارانەیە ڕەنگە گەورەکان زیاتر تەحملی مەعانات و ئازارەکان بکەن، بەڵام منداڵ بەردەوام ئەتوانێت بەو ئازارەکانی نەهامەتیەکانی بەو گریانە دەربڕی. زۆر باش کاک ڕزگار، خۆتە زانی لە کاتی شەڕە زۆر خەڵک برینارە بێ پێویستی بە پێداویستی دەرمان و حەپ و برین پێچ و ئەو شتان هەیە، بەڵام لە کەمپینەکەی ئەوە تەرکیز نەکراوەتە سەر ئەمە. هۆکاری چییە؟ بە حکمی ئەوەی کە ئێمە لەسەرۆکە ئاگادار کراینەوە، دیارە زیاتر مەبەست بووە لە کۆکردنەوەی ئەم جۆرە پێداویستیانە و ئەم کەلوپەلانە، ڕەنگە لە داهاتوە کاری بۆ ئەوانە بکرێت بە ڕێگایەکی تر پێداویستیدا و دەرمان کۆ بکرێتەوە، بەڵام ناتوانم لێرا بڵێم بۆی ئێمە زیاتر تەرکیزمان لەسەر ئەمانە کردووە کە خواردن و پێداویستیەکان لەسەرەوە کە دیاری کراوە بۆی ئێمە بتوانین زیاتر ئەم کەلوپەلانە وەربگرین، ڕەنگە ئەوەش ڕێگایەکی خۆیترە بێ بۆ ئەوی ئاسانتر ئەوانش بگەیتەوە. بە دڵنیاییەوە لە حاڵەتی شەڕە هەموو پێداویستیەکانی بواری توبی زۆر زەرورن بۆ ئەو حاڵەتانە، منیش دڵنیام لەوەی، بەڵام ڕەنگە لە داهاتوە کاریش بۆ ئەوە بکرێت. کاک ڕزگار، لە چەند ڕۆژی یەکەمی شەڕەکە 1000 کەس برینار بوون بەس هاوڵاتی مەدەنی، ئەمە پێویستێکی زۆریان بەخوێنە بوو. یعنی ئەکرێت تۆ کە چالاکی مەدەنی چۆن بەرچاوڕوونیەک بدەیتە ڕێکخراوەکان یان هاوڵاتیان ئەوانەی کە دەسەڵاتیان هەیە یان نەخۆشخانە حکومییەکان ئەهلیەکان چۆن بۆ ئەوی خوێن ببن بۆ ڕۆژاوا و بیگێنە دەستی ئەو نەخۆشخانانەی ڕۆژاوا و دەرمانیان بۆ بەرن بۆ ئەوی لە ڕێگەی لایەنە توبیەکانەوە، بەتایبەتی ئەو ڕێکخراوانەی کە ئیشی توبی ئەکەن، ئیشی پزیشکی یان هەیە، پزیشکی خۆبەخشیان هەیە بۆ ئەوی
پاڵپشتی بواری پزیشکی بکرێت لە ڕۆژاوە کە لە ئێستادا زەرورە. پرسیارەکەت زۆر جوانە بە دنیاییەوە و ڕێکخراوانی کە لە باری پزیشکیا ڕەنگە بڵێم کاری ئەوان بێ باشتر، چونکە ڕەنگە ئەو خوێنانەش کە ئەبەخشێ خۆی بۆ خۆی پێویستی بە بواری تایبەت بە هەڵگرتن هەبێ بۆ گواستنەوەی بۆ بەخشینەکانی، بەڵام ئەکرێ ئەمەش هەر ئەوانش بەو کارە هەڵسن بە هەموو لایەک. ئەمڕۆ من پێم وایە ئەم کەمپینانەی کە ڕائەگەیەنرێت کەمپینێکە پێکاتوە لە هەموو ڕەنگە جیاوازەکان. ئەگەر سەیری کۆمەڵگا بکەین، ئێمە کاڵێن کەمپینی ڕۆژاواکەواتە هەموومان ڕۆژاوان، باس لە هیچ ڕەنگێک ناکەین، باس لەوە ناکەین، باس لەوە ئەکەین ئایا تاکێکی کوردی چۆن نەتوانێت خزمەت بە گەنجانی ڕۆژاوا بکە. ئەشکرێ بوارە تەندروستیەکان نەخۆشخانەکان بخرێنە حاڵەتێکەوە کە پێویست بێت لە شارەکانە. ئێمەش ئەکرێت هەمومان پاڵپشتی بین، هەمومان لە پشتیەوە بین ئایا چەند بتڵخوێنی پێویستە، چەندێکیان پێویستە لە شارەکانە، لە قەزە و ناحیەکانە. ئەمەش بکرێ کارێکی زۆر گەورانەیە و دەستخۆشیش لە هەر بە ڕێزێکەکەین و ئەوەشی بە ئێمە بکرێ. ئێمە تەواو هاوکاری ئەو پرۆژە شەویندا هەر کەسێک کە بیەوێت زیاتر پەیامێک بێ بۆ ئەوی گەنجان بۆ ئەوی خۆبەخشان بیانەوێت خوێن ببەخشن. و من خۆشمەتوانم بڵێم یەکێکم لەو کەسانەی لە ئێستەوە هەر کارێک کە بکرێت بە من بکرێت وەکو خۆشم کە خوێن بەخشم ئامادەی ئەو بەخشینم تێدایە. زۆر باش کاک ڕزگار، باسی ئەوە بکەین. ئەمڕۆ هەندێک لە فۆتۆکانم بینی خەڵکی کەمەندام، خەڵکی کەم دەرامەت، ئەمانە هاتوون مناڵ، هەموویان ئەبەخشن، کۆمەکەکانیان شتێکی کەمە، بەڵام بە ئەوەی جێگەی سەرنجە نازام لە پشتەوە و لە کامیرە دەرنەکەوتون خەڵکی ئەوانەی کە دەرامەتیان باشە و کەسابەتی باشیانەیە هاتوون ناوکاری ڕۆژاوا بکەن لە لای ئێوە. ئێمە سەرەتا کە کەمپینەکەمان ڕاگەیان مەبەستمان بوو لەوەی کە تەواوی چینی توێژەکان ئاگادار بکەینەوە. دیارە زەرورە ئەگەر هەموو کەسێک کە بەخشێ بە پێی گیرفانەکەی خۆی، بە پێی توانەکەی خۆی، گرنگ نییە تۆ چەند تواناتەیە، گرنگەوەی تۆ مەمەمژەیەکی مناڵ ببەخشە، گرنگەوەی تۆ دایبیەک ببەخشە، گرنگەوەی تۆ کیلۆی نیز ببەخشە. ئەو کەسەی کە هەژارە ئەتوانی هەر بەمە بەشداری بکە، ئەو کەسێکی کە دەوڵەمەنە پێویستەکە زیاتر ببەخشێت بۆ ئەوی. لەبەرەوە ژیانی هەمومان پێویستە بۆ جوانیانەی کە ئەمڕۆ هەمومان تیایاشین، پێویستە بەم هەرێمەوە، پێویستە بە ڕۆژاواوە. ڕەنگە ئەگەر ئەو سەرۆت و دارایی کە هەیەتی لە بەیانی ئەگەر ئەمە نەما ژیانیەکەوێتە مەترسیەوە، ئەو کاتە سەرۆتەکان چی پێبەخشێت؟ پێم وانە هیچ شتێکی پێبەخشێت. کەواتە چەند ئێمە بتوانین دیفاع لەم هەرێمانە بکەین، چەند بتوانین داهاتوی ئەم هەرێمانە بە هەمومان ئەوەی کە پێمان ئەکرێ بەکارێکی جوان، بە خزمەتێکی بەخشین، بە چالاکیەک، بە هوشیارکردنەوەیەک، بە ڕاگەیاندنێک، بە ڕێپێوانێک بیکەین بۆ خزمەتکردنی ڕۆژاوا بۆ کوردستانی خۆمان، بۆ هەموو لایەک. ئێمە بەداخەوە کەسەی دەکەین ئێمە لە چواردەوریەکە ئاژین، ناتوانین زمانێکی نە عەرەب بکەین، نە فارس بکەین، نە تورکین. کەواتە ئەوەی ئەمڕۆ لە ئەوانە بێ چاوەڕێوە بکەین بەیانیش لە ئێمە بێت. ئەوەی کە هەیە کەواتە پێویستەکە هەمومان هاوکارەکانمان زیاد بکەین بۆ ئەوەی بتوانین خزمەتی زیاتر بکەین. بە دنیایەوە خەڵکانێکیش هاتوون سەردانی کەمپینەکەیان کردووە، بەڵێ هاوکارەکانیان لە ئاستی تواناکانی خۆیان بووە و چاوەڕوانی ئەوە شەکەین لە ڕۆژانی زیاتر داهاتوودا لە ڕاسیە هەم ئەو بەڕێزانش بێن شتی زیاتر بێنن و هەم چاوەڕوانی ئەوە شەکەین لە هاونیشتوانیانی شارە خۆشەویستەکەمان کە وەک چۆن لە ڕابردوودا هەمیشە بەدەم تەواوی کەمپینەکانەوە بوون، لێرەش ئەم جارەش هاوکارەکانیان هەم زیاتر بێ، هەم بتوانین خزمەتێکی زیاتر بکەین بە ڕۆژاوە. ئەتوانین بڵێن ئەمڕۆ چەنێ پارەتان کۆ کردووەتەوە؟ پێشبینی ئەکەی چەندێک پارە کۆ بکەنەوە تا کۆتایی؟ بەڵای ئێمە لە کەمپینەکەدا پارە وەرناگرین، بەڵام ئەو کەسانی کە پارەشیان هێناوە بەخۆیان ماونتۆتەوە هەوڵدەن خۆتان بڕۆن بیدەن بە شیر و دایبی و خواردنی وشکە. ئێمە بەپێی ئەو لیستانەی کە بۆ ماناتۆ کاتێک کە تۆماریەکەین زیاتر جۆری ئەو کەلوپەلو خواردنانە تۆمارەکەین، بۆیە داوامان کردووە کە هەر کەسێکە ئەیوێت پارەش تەقدیم بکە باشترە خۆی بڕوات بیدا بە هەر شتێکە خۆی بەدڵێتی لە جۆری خواردن و کەلوپەل و شیری مناڵ و پێداویستیەکانی ئافرەتان و ژنان. ئێمە شتێکمان نەماوەگە، تۆ شتێکی پێمان بڵێ سپاس دەکەین. وەڵای مش دەستخۆشێکی زۆر بۆ ئێوە و سپاسی ئەم چاوپێکەوتنە شتانەکەین. هیوادارین ئەو برایانەمان کە لە دەرەوەی وڵاتن هاوکاری ئەم کەمپینانە بکەن، هەمووی خێزان و کەسوکاری ئێمە یەکە ئەمڕۆ ئاوارە بوون و داواش لە هاونیشتمانانی خۆشەویستەکەم زیاتر بەدەم کەمپینەکانەوە بێن بۆ ئەوی بتوان هاوکارییەکی زیاتر بکەن.
وە داوا لە مامۆساییانی ئاینیشەکەم جارێکی تر کە بتوانن لە مینبەری مزگەوتەکانیانەوە هاندانێکی کۆمەلگا بکەن بۆ ئەوەی بە هەموو لایەک بتوانن خزمەتێکی جوان پێشکەش بە ڕۆژاوا بکەین.